پرۆسەی خوێندن نزیکەی مانگێکە لە هەرێمی کوردستان ڕاگیراوە بەهۆی هێرشەکانی ڕژێمی ئێران و گروپە هاوپەیمانەکانی لە عێراق. سەلام خەلیفە باوکی چوار قوتابییە، یەکێک لە منداڵەکانی داناوە تا وانەکانی پێش داخستنی قوتابخانەی بەبیر بهێنێتەوە و دەڵێت، نامەوێت منداڵەکانم بێبەش بن لە خوێندن، چونکە ئەو ئەزموونێکی تاڵی لەگەڵ جەنگدا هەیە و بە گوتەی خۆی، ساڵانی زوو بەهۆی هێرشەکانی عێراق بۆ سەر هەرێمی کوردستان دەستبەرداری خوێندن بووە و تا ئێستا لەبیری نەکردووە. سەلام نایشارێتەوە هێرشەکان و داخستنی دەرگای قوتابخانە کاریگەری نەرێنی زۆری لەسەر منداڵەکانی دروستکردووە. بەڵێ کاریگەری زۆر زۆرە هەڵبەت سنووری جوگرافیای کوردستان ها لە ها لە شوێنێکە هەمیشە جەنگ لێوە نزیکە کە جەنگیش بوو قوربانیمان زۆرە بێ قوربانەکانیش ئەگاتە ئەوەی قوتابخانە دابخرێت کە داخرا کاریگەرەکانی بۆ ساڵەکانی دواتر دەرەکەوێت منم شەو بە یەکێک لە مناڵەکانە وتم باوە بەیانی یان دوو بەیانی قوتابخانە کرێت وتی باوە من هەر نازانم هاین لە کوێ لە مەبەستی لە وانەکانە بوو. دوای ئەو هێرشە مووشەکی و درۆنانەی کە ئێران کردی بۆ سەر خاکی هەرێمی کوردستان یا بەکارهێنانی ئاسمانی هەرێمی کوردستان، حکومەتی هەرێم لە کاتێکی دروستدا بڕیاری ڕاگردنی پرۆسەی خوێندنی دا، ئەمش لەبەر و هۆکاری زیانی گیانی نەبێ بۆ خوێندکاران و مامۆستایان و فەرمانبەران، بەڵام ئەم دابڕانە بۆ ماوەیە خوێندکاری لە کەش و هەوای خوێندن دوورکردێتەوە، پێویستی بە کاتێکە بۆ ئەوەی خوێندکار بگەڕێتەوە سەر ڕێکە و دووبارە لەگەڵ خوێندنا ڕابێتەوە، ئەمش پێویستی بە کاتێکە و هیوادارم چارەسەر بکرێ. لە کاتێکدا هێرشەکان بەردەوامیان هەیە و ئایندە ڕوون نییە، بەڵام وەزارەتی خوێندنی باڵا و پەروەردەی حکومەتی هەرێمی کوردستان بڕیاریاندا لە 29 ی ئەم مانگەوە پرۆسەی خوێندن لە هەرێمی کوردستان دەستپێبکاتەوە. لە ڕاستیا کاریگەری نەرێنی هەیە لەسەر قوتابیانی ئازیز و خوێنکارانی خۆشەویست بەڵام بڕیارێکی ناچاری بوو بۆ ئەوە بوو خوێنکاران و قوتابیان و مامۆسایان گیانیان پارێزراو بێت چونکە گیانی مرۆڤ زۆر گرنگترە لە پرۆسەی خوێندن ئەوەی لە ڕاستیا ئێستا بەرچاومان ڕوونە، ڕێنمایەکان دەرچووە بۆ ئێستا، لە ڕۆژانی داهاتووە ئەگەر خوانەخواستە حاڵەتی وا هەبێت کە هیوادارین نەبێت، ئەو کاتە وەزارەت کۆبوونەوە کات و بڕیاری تازە دەرەکات. بە هەرچ هۆکارێ لە هۆکارەکان بێت دواکەوتنی خوێندن وەکو وتم بەرکەوتەی خراپی هەیە لەسەر ئەنجامی خوێندن بە تایبەتی ئەو بەشانەی کە کە بەشی تەکنیکی و کە بەشی پزیشکن چونکە پێویستیان بە وانە پراکتیکیەکان هەیە ئەم وانە پراکتیکیانەش بە شێوازی ئۆنلاین ناتوانێ ئەنجام بدرێت بۆیە گرفتێکی گەورە لەبەردەم دواخستنی خوێندن یاخود دەرەنجامی پرۆسەی خوێندن بۆ خوێندکارانی زانکۆ و پەیمانگاکان دروستەکە. هێرشە موشەکی و درۆنەکانی ڕژێمی ئێران ترس و دڵەڕاوکێیەکی زۆری لەلای هاوڵاتیانی هەرێمی کوردستان دروستکردووە، بەتایبەت ئەو دایک و باوکانەی کە منداڵەکانیان دەنێرنەوە بۆ خوێندگاکان و باس لەوە دەکەن گەر بزانن مەترسیەکان بەردەوامیان هەیە ئەوە ناچارن منداڵەکانیان نەنێرنەوە ناوەندەکانی خوێندن و داوا دەکەن حکومەتی هەرێم هەڵوێستی توندی هەبێت بۆ نەهێشتنی مەترسیەکان. دیار جەمال دەنگی ئەمەریکا.